سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵ کورد فامیلی دووبارە هاتوین لاتان بە کورتکردنەوەی فیلمێکی تازە بەڵام بەر لەوەی دەست پێ بکەین ئەگەر بینەرێکی تازە لە کەناڵەکەمدا subscribe کەناڵەکەم بکە و وە هەروەها زەنگۆڵەکە چالاک بکە وە هەروەها لینکی کەناڵی دووەم لە خوارەوەی ئەم ڤیدیۆیەدایە بۆیە ئەویش subscribe بکەن وەکو یارمەتیەک بۆ ئێمە وە ڵایکی ڤیدیۆکەت بیر نەچێت بۆ ئەوەی خەڵکانێکی زۆرتر ئاشنای ڤیدیۆکانمان ببن فەرموون ئێستاش با دەست بە ڤیدیۆکەمان بکەین. فیلمەکەمان لە شوێن دەست پێدەکاتەوە کە کاتێک جینی دەڕواتە پۆلەکەی ئیمیلی و و لەوێدا دادەنیشێتن و دوای کەمێک دەبینین کە هانا و هاوڕێکانی دێنە ژوورەوە و کە هانا دەستی کرد بە گاڵتەکردن بە جینی کە وای دەزانی ئیمیلیە کە جینی زانی هانا سەرۆکی ئەم کچانەیە کە وایان لە خوشکەی کردووە و کە دوای ئەوەی پێکەنی هانا ئەوە بۆی دەرکەوت هانا ڤیدیۆکانی کردبوو لەبەر ئەوەی ئەو پێکەنینەی ناسیوە کە ئەو کاتەی لە ڤیدیۆکەدا بیستی وە ئەویش ئەو هۆکارە بوو کە ئەو هەموو شتە بەسەر خوشکەیدا هاتووە بۆیە جینی هانای شۆک دەکاتن لەبەر ئەوەی هەڵدەستێت و شەقی تێ هەڵدات و وە دەست دەکات بە لێدانی وە هەروەها موبایلەکەی دەردەهێنێت و دەست دەکات بە ڤیدیۆ کردنی هانا و وە لەو کاتەدا تێر شەقی دەکاتن وە هەروەها هاوڕێکانی شۆک ببوون و وە نەیاندەتوانی بەرگری لە هانا بکەن لەبەر ئەوەی جینی زۆر بە خراپی لێی دەداتن وە ئەم شەڕەش بەردەوام بوو تاوەکو مامۆستا یۆنگ هاتە ژوورەکە و وە هەردووکیانی بردە ژووری بەڕێوەبەرەکە بۆ ئەوەی سزایان بدات بەڵام جینی قسەکانی بە دڵ نابێت و وە دەست دەکات بە پێکەنین وە دوای ڕۆشتنی هانەش ئەوە جینی دەڕواتە لای مامۆستا یۆن و کە قەڵەمێک دەبات و وە هەروە هەڕەشە لە مامۆستا یۆنگ دەکاتن کە دەبین مامۆستا یۆنگ شۆک بووە و وە نەیدەتوانی هیچ شتێک بکاتن. وە دوای ڕۆشتنەوەی جینی بۆ ماڵەوە ئەوە ئەو ڤیدیۆی نیشانی ئیمیلی داتن کە ئەو کاتەی لە هانا دەدا بەڵام دەبینین ئیمیلی هیچ پێی خۆش نابێ لەبەر ئەوەی نایەوێتن ئازاری هیچ کەسێک بدات سەرەڕای ئەوەی ئەگەر ئازاریان دابێ وە بۆ ڕۆژی دوایش دەبینین کە ڕۆژی لەدایک بوونی هەردووکیانە و وە دوای ماوەیەکی زۆر هەردووکیان پێکەوە دانیشتوونە کە ئیمیلی دەڵێتن ئەم چەند ساڵەی ژیاوم ژیانێکی زۆر ناخۆشم بەسەر بردووە وە هەروەها دوور بووم لە نازی خێزانەکەم کە جینیش وەڵامی داتەوە دەڵێتن ژیانی منیش خۆش نەبوو دوای ئەوەی کەوا دایکم تووشی قەیرانێکی دارایی زۆر ببوو و نەیدەتوانی بە تەواوی مەسروفم بکا وە بۆ ڕۆژی دواتریش دەبینین کە ئیمیلی زوو لە خەو هەڵساوە و کە بینی جینی خەوتووە بۆیە ئەو بڕیاری دا خۆی بگۆڕێت و بڕواتە قوتابخانەکەی وە لە قوتابخانەکەش دەبینین کە دایکی هانا چۆتە لای بەڕێوبەری قوتابخانەکە و وە پێی دەڵێتن دەبێت ئیمیلی لەم قوتابخانەیە دوور بخرێتەوە وە هەروەها بەڕێوبەرەکەش پێی دەڵێتن تۆ خەمی ئەمەت نەبێت خۆم هەموو شتێک جێبەجێ ئەکەم وە هەروەها ئیمیلی لە دواوەی دەرگاکەدا گوێی لە هەموو قسەکانی ئەبێ بۆیە بە گریانەوە دەڕواتە دەشۆرەکە و وە لەوێدا بە هاڵە خۆی دەکێشێ بە هانا بۆیەش هانا ئەم هەڵەی قۆستەوە لەبەر ئەوەی بە تەنها لە دەشۆرەکە دەبن و وە دەست دەکات بە سوکایەتی کردن و وە هەروها ئازاردانی ئیمیلی وە کاتێک دەگەڕێتەوە ماڵەوە ئەوە جینی و تۆمی ئیمیلیان بەم حاڵەوە بینی بۆیە جینی یەکسەر نامەیەکی بۆ هانا نارد کە وتی دەبێت یەک ببینین لە دارستانەکەدا وە ئەگەر نیت ئەم ڤیدیۆیە بڵاو ئەکەمەوە کە ئەو کاتەی لە تۆم داوە وە ئەگەریش بڵاوی بکەمەوە ئەوە ژیانت دەفەوتێتن لەبەر ئەوەی ئابڕوت دەچێ بۆیەش هانا بە ناچاری ڕازی دەبێت و وە دەڕواتە دارستانەکە بەڵام لە پڕێک کەسێک لە دواوەی دێت و بە دارک لێی ئەدات لە هۆش خۆی دەچێتن وە کاتێکیش بە ئاگا هاتەوە دەبینێتن دەست و قاچەکانی گرێ دراوە و وە هەروەها دەمیشی بەستراوەتەوە کە دواتر بۆمان دەردەکەوێتن ئەم ڕووداوەی کە ڕوویدا جینا ئەنجامی داوە و وە هەروەها دەست دەکات بە هەڕەشەکردن لە هانا، هانا دەستی کرد بە گریان و پێشی دەڵێتن هەموو ئەو شتانە بەسەر دەهێنمەوە کە بەسەر ئیمیلیت هێناوە بەڵام لە هەمان کاتدا دەبینین کە ئیمیلی هاتە شوێنەکە و کە کاتێک هانای بەم شێوەیە بینی هەوڵی دەدا دەستەکانی بکاتەوە لەبەر ئەوەی نەیدەویست ئەم ئازارە بچێژێت کە بەسەر ئەودا هاتووە وە پاشانیش دەبینی سۆمی هاتە شوێنەکە و کە شۆک دەبێت بەم دیمەنەی کە بینیوە کە یەکسەر پەیوەندی بە ئەمبوڵانسەوە دەکاتن بۆ ئەوەی بیبەنە نەخۆشخانە وە هەروەها دواتریش دەبینین کە جینی بردراوەتە بنکەی پۆلیس بۆ ئەوەی لێکۆڵینەوە لەم ڕووداوە بکەن بەڵام پۆلیسەکان هیچیان بەدەست نەکەوت لەبەر ئەوەی هیچ بەڵگەیەک دژی جینی نییە کە لەو کاتەدا سۆمی دەڕواتە بنکەی پۆلیس و وە داوای لە پۆلیسەکان دەکاتن ئازادی بکەن لەبەر ئەوەی هیچ بەڵگەیەکیان لەلا نییە بۆیە پۆلیسەکانیش بە ناچاری ئازادی ئەکەن و دوای دەرچوونیشیان سۆمی سەیری جینی دەکاتن کە هیچ پاشگەز نەبوویتەوە لەو کارەی کە کردوویەتی کە جینی دەڵێتن ئەگەر دووبارە بیبینمەوە ئەوا خراپتری بەسەر دەهێنم بۆیەش سۆمی لە شوێنەکە بەزی دێڵ و دەڕواتن کە لێرەدا دایکی هانا بەدەر دەکەوێت و وە دەست دەکات بە پەلاماردانی جینی و جینیش هیچ گرنگی پێ نەدەدا و کە جینی دەڵێتن ئەم کارەی کە من ئەنجامم داوە ئەوە تەنها تۆڵەکردنەوەیەکە دژی ئەو کەسانەی کە گاڵتە و سوکایەتیان بە خوشکی من کردووە. بۆیەش لەو کاتەدا ئەفسەر لی دێت و بانگی ئەکات بە ناوی ئیمیلی بەڵام جینی پێی دەڵێتن ئەو کەسەی کە ناوی ئیمیلیە وا لە ماڵەوەیە. وە هەروەها ئەفسەریش شۆک دەبێتن لەبەر ئەوەی باوەڕ بە قسەکانی نەکرد لەبەر ئەوەی نەیدەزانی جینی دوانەی ئیمیلیە بۆ یەکسەر دەست دەکەن بە ڕێکردن بۆ ماڵی ئیمیلی وە هەروەها سەری دەسوڕمێ کە چۆن ئیمیلی هەڵسکەوتی وەها گۆڕاوە بۆیە کاتێک دەگاتە ماڵی سۆمی ئەو هیچ کەسێک لەوێدا نەدۆزیوە وە لەهەمان کاتدا پەیوەندیەکی بۆ دێت لە نەخۆشخانەدا کە پێی دەڵێن هانا بە ئاگا هاتۆتەوە کە بۆمان دەردەکەوێتن جینی لەگەڵ هانا بە تەنها لە دارستانەکە ئەبن وە هەروەها ئیمیلی و جینی و سۆمی هەموویان یەک کەسایەتین وە هەر کاتێک ئیمیلی قسەی لەگەڵ یەکێکیان کردبێتن ئەوە قسەی لەگەڵ خۆی کردووە وە هەروەها بۆشمان دەردەکەوێتن هیچ خوشکێکی دوانەی نیە بەڵام دوای ئەم ڕووداوە ناخۆشانەی بەسەردا هاتووە ئەوە تووشی نەخۆشیەکی دەروونی زۆر بووە و هەروەها خەیاڵی کەسایەتی جیاوازی دەکرد بۆ ئەوەی گرنگی پێ بدات و هەروەها ئاگاداری بێ و بەدوای تێپەڕبوونی کات ئەم خەیاڵانەی بۆتە نەخۆشیەکی دەروونی و کە بۆتە هۆی گۆڕینی کەسایەتی کەسەکە بەڵام بۆمان دەردەکەوێتن کە سۆمی کەسایەتیەکی ڕاستیە و هەروەها کاریشی دکتۆری نەخۆشی دەروونیە و بەڵام لە ڕاستیدا چاوی بە ئیمیلی نەکەوتووە لە نەخۆشخانەدا. بەڵام ئیمیلی هەر خەیاڵی لەم جۆرە کەسایەتیانەی ئەکردەوە، ئیمیلی وای هەست دەکرد کە لە نەخۆشخانەدا بینیوێتی بەهۆی ئەم نەخۆشی دەروونیەی کە هەیبووە، بەڵام دوای تێپەڕبوونی چەند هەفتەیەک ئەوە دکتۆرەکان توانیان ئەم نەخۆشیە دیاری بکەن و و دەست بکەن بە چارەسەرکردنی ئیمیلی و دوای ئەوەی کە لە نەخۆشیەکەیدا چاک بۆوە ئەوە هەموو ئەو کاتە نەخۆشخانەی بیر هاتەوە کە پێیەوە تێپەڕ بووە و لە کۆتا دیمەنیشدا دەبینین کە سۆمی ڕاستیەکە لە فڕۆکەخانەکەدا ماڵئاوایی لە ئیملی دەکاتن بۆ ئەوەی بڕواتە وڵاتێکی تر و و لەوێدا دەست بە ژیانێکی نوێ بکاتەوە. بەم شێوەیەش هاتنە کۆتایی ڤیدیۆی ئەمجارەمان ئەگەر بابەتەکەت بە دڵ بوو لایک و subscribe بکە و وە بۆ ڕق و پێشنیار لە comment بۆمان بنوسن خواتان لەگەڵ تاکو ڤیدیۆی داهاتوو.